لە منتخبی عراقی وندیان پێ وەکردم گوتیان لە پارە تایکواندۆی ئەگەر بەشدار بی چونچێ من دەستم تەواونیە هەندە سەعەش بەشداریم دەکرد جێشەمەوە بەس گوتیا دوای ئەوەی کە تەسفیاتیان کردم لە بتوڵەی عێراق لە سەراستی هەموو عێراق پاش چار بردنەوەی ڕاستەوخۆ توانی ببمە لاعیبی هەڵبژاردەی عێراق و دواتر بەشداریمان کرد لە بتوڵەی کاس عالەمی تەهران فەجر پلەی سێمم بەدەستهێنا پاشان چوومە تەسفیاتی ئۆلۆمپیاتی سین لە وڵاتی سین بەڕێوە دەچوو ئەوە تەسفیاتی ئۆلۆمپیاتی پاریس بوو بەهۆی غەڵەتێکەوە ئەکە مەمنی دەرکرد ئاستەشی باشم پێشکەش کرد بەڵام یەکێتی تایکواندۆی جیهان هەڵەشکەی پێیبەخشیمەوە و گوتی لە ئۆلۆمپیاتی پاریس بەشداری بکاتن و ئینشاڵا ئێستا ئامادەکاریەکی زۆرمان کردیە تعادی عراق برنامەکی زۆر توخمەی دانەیە دە ڕۆژان لە بەغدادمان عەسکەر تەدریبمان کرد و ئێستاکە لە شاری سلێمانی یەک دوو ڕۆژ کە بڕە دەکەوین دە ڕۆژی لە شاری سلێمانی مە عەسکەر تەدریبمان هەیە و پاشان دەچینە شاری ئەستەنبول بۆ ماوەی پازدە ڕۆژ بەشداری مە عەسکەر تەدریبەشی بە قووەت دەکەین لەژێر مدەڕیبی ئێرانی یعنی تەدریبەکانی زۆر زۆر بە قووەت و پرۆفیشنالانەیە و هەموو کات ئەو بە من دەرێ تندرێ بخۆی فارسەم دەڕی بکەم هەموو کات بخۆی دەدرێ من لێی عەزم لێیە تەدریب لەگەڵ تو بکەم کورد بە غیرەتە